بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا وحبیبنا محمد وعلی آله وأصحابه اجمعین. لە زنجیرە باسی یاددا لەم ئەڵقەیەدا بە پشتیوانی خوای پەروەردگار سێ خەڵاتی خوای پەروەردگار یادی خۆمان دەخەینەوە. سێ شاخەڵاتی خوای پەروەردگار لە دوای دین و ئیمان و ئەم ئیسلامەتی و خواناسیە کە بەڕاستی چونکە لەگەڵیا ڕاهاتووین خەریکە لەیادیان دەکەین بەڵام پێغەمبەری دڵسۆزمان صلی اللە علیه وسلم پێغەمبەری خەمخۆر خەمخۆرتر لە خۆمان بۆ خۆمان لەڕێی ئەم فەرموودە زێڕینەوە یادمان دەخاتەوە و ئێمەش لە خزمەتیدا دەبین. سەروەرمان صلی اللە علیه وسلم دەفەرموێ، من اصبح منکم آمنا فی سربه معافی فی جسده عنده قوت یومه فکأنما حیزت له الدنیا بحذافیرها هەرکەسێک لە ئێوە لەگەڵ تاک بە تاکمانێتی، ئەم فەرموودەیە بۆ منە، بۆ جەنابتە، بۆ جەنابتە، بۆ تۆی بینەری بەڕێزە، با بیر لە خۆمان بکەینەوە، با یادی ئەم خەڵاتانەی خوای پەروەردگار بکەینەوە، هەر کەسێک لە ئێوە بەیانی کردەوە ڕۆژێکی نوێی بەسەرا هات، ئەم سێ خەڵاتەی خوای پەروەردگاری لەگەڵدا بوو، یەکەمیان، آمنا فی سربه، شێخ محمد صالح العثیمین لە شەرحی ریاض الصالحین دا لە بەرگی دوودا لە لاپەڕەی 401 دا دەفەرمێ، آمنا فی سربه یعنی ای فی نفسه وقیل قومه، کە بەیانی هەستای لەگەڵ دەروونی خۆتدا ئاشنا بووی، ئارام بووی، ئەمین بووی، چونکە خەڵکانێک هەن بەیانی کە هەڵدەستن لە خۆیان بێزارن، دەروونیان نائارامە، هەست بە قەلەقی و دڵەڕاوکێ و ناڕەحەتی دەکەن لەو سەرەتای پڕ بەرەکەتی ڕۆژدا. تۆ ئەگەر خوا ڕەحمی پێکردی کاتێک کە لە خەو هەستای بەیانی دڵ و دەروونێکی خۆشت هەبوو، هەستت بە ئارامی دەروونی دەکرد، دڵت گەش بوو، دڵت بە ژیان خۆش بوو، لەگەڵ خۆتا ئاشنا بووی، جا کە لەگەڵ خۆت ئاشنا و تەبا بووی، بڕوات هەبێ لەگەڵ خێزان و منداڵیشتدا تەبا دەبی. کە چوویتە دەرەوەی ماڵ لەگەڵ خەڵکیشا تەبا دەبی. زۆربەی ئەو کەسانەی کە بەردەوام لەناو خێزانەکەدا ئاژاوەیان هەیە، وەڵاهی ژنێکە مێردەکەی هیچ عەیبی نییە، پیاوێکە ژنەکەی هیچ عەیبی نییە، بەڵام ئەم خۆی لەگەڵ خۆیدا لە کێشەدایە، هەر کە بەیانی کردۆتەوە کە ڕۆژ هەڵاتووە و ڕۆژی نوێی بەسەرا هاتووە، ئەم لەگەڵ خۆیا لە شەڕدایە، فی سربه ئەمانی نییە لەگەڵ دەروونی خۆیدا، بۆیە یەکسەر شەڕ بە هاوسەرەکەی دەفرۆشێ، بە منداڵەکانی دەفرۆشێ، دەچێتە سەر شەقام بە شۆفێرەکانی دەفرۆشێ، ئەچێتە سەر کار و فەرمانگا نا خەڵکی ناڕەحەت دەکا، خۆ ئەو بەرامبەرانە هیچ زیانێکیان بۆ ئەم نەبووە، ئەم خۆی لەگەڵ خۆیدا لە کێشەدایە، بۆیە ڕق و قینەکەی خۆشی بەسەر خەڵکا دەڕێژێ. تۆ کە بەیانی هەستای خوای پەروەردگار ئەو ڕەحمەتەی لەگەڵا کردی، ئەو دەرووی خێرەی لێ کردیتەوە، دەروونت ئارام بوو، خۆشحاڵ بووی، گەشبین بووی بە ژیان، پێشوازی ڕۆژێکی نوێت کرد بە دڵێکی خۆشەوە. دووەمیان دەڵێن بە مانای ئەوەیە آمنا فی سربه یەعنی لە ناو وڵاتەکەی خۆتدا، لە ناو گوندەکەی خۆتدا، گەڕەکەکەی خۆتدا، شار و شارۆچکەکەی خۆتدا، لە ناو قەوم و کەس و کار و هاونیشتیمانیانی خۆتدا دوژمنایەتی نەبوو. نە کەس دوژمنت بوو، نە دوژمنی کەس بووی، لە کەس نەدەترسای، کەس لێت نەدەترسا، بە ئەمن و ئەمانەوە لە دەرگای ماڵەکەت بەرەو کار و کەسابەتەکەت بەڕێکەوتی. ئیتر ئاوا بەیانیت کردەوە بە سەلامەتی و بە بێوەیی و بە بێ دوژمنایەتی. خاڵی دووەم، معافی فی جسده، کاتێک کە بەیانی هەستای، ئەو ڕۆژە لە ڕۆژێکی نوێدا بە بە جەستەی ساغەوە هەستای، هەستت بە لەشساغی کرد، ئازارت نەبوو، بە جەستەی ساغەوە پێشوازیت لە ڕۆژێکی نوێ و کاری ئەو ڕۆژە کرد. سێیەم عنده قوت یومه، پێبژێوی ئەو ڕۆژەت هەبوو، کارت هەبوو، پارەت هەبوو، نانت لە ماڵدا بوو، سفرەی بەیانی و نیوەڕۆ ئێوارەت مسۆگەر بوو، فکانما حیزت له الدنیا بحذافیرها، ئەبێ ئەوەندە دڵت خۆش بێ، ئەوەندە شوکرانەی خوای پەروەردگار بکەی، وابزانی ئەم سەری زەوی بۆ ئەو سەری زەوی هەمووی موڵکی تۆیە. صدقت یا رسول اللە صلی اللە علیه وسلم وبالحق نطقت. زۆر جوانت فەرموو ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەڕاستی ژیان هەر ئەمەیە هەموو تەواوی ئەم ژیانەی سەر زەوی هەوڵدانمان، کار و کەسابەتمان، خوێندنمان، بەدەستهێنانی بڕوانامەی باڵا، دروستبوونی کەسایەتی ناو کۆمەڵگا، بەخوا ژیان هەر ئەم سیانەت پێ دەبڕێ. لە دوای ئیمان و خواناسی و دینداری لە بواری ژیاندا، بەڕێزان ئەوەی دەمێنێتەوە بێوەیی و سەلامەتی و بێ دوژمنایەتییە، نەترسی لە خەڵک، خەڵک لێت نەترسێ، دوژمنی کەس نەبی، کەس دوژمنت نەبێ، هەروەها جەستەت ساغ و سەلامەت و بێ ئازار بی، پاشانیش نانێکی حەڵاڵ لەسەر سفرەکەت بێ و پێبژێوی ژیانی ئەو ڕۆژەت هەبێ چونکە بۆ ڕۆژی دوای ئەوە خۆ تۆ مسۆگەر نیە کە دەژی کەواتە گەر هەموو سەر زەوی هی تۆش بێ سوودێکت پێ ناگەیەنێ بۆیە ئەو ڕۆژە کە ئەی خوای پەروەردگار لەگەڵ هەزارەها هەزار خەڵاتی خۆیدا کە هەر ناژمێردرێن هەر ناتوانین بیریان لێ بکەینەوە و ئاماریان بکەین ئەم سێ شاخەڵاتەی خۆشی پێ بەخشی ئەوە خۆت بە گەورەی هەموو دونیا بزانە بە پاشا بزانە خۆت بە دەوڵەمەندترین کەسی ئەم سەر زەویە بزانە بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەم فەرموودەیەدا ئەگەر بە ڕوونتر، وردتر تەماشای کەین سێ خەڵاتی هەرە گەورەی خوای پەروەردگارمان یاد دەخاتەوە کە تەواوی ژیان هەر ئەمەیە، هەر یەکێک لەمانە لەم سیانە نوقسان بێ ژیانت تاڵ دەبێ، ژیانت ژان دەبێ. یەکەم، سەلامەتی و دووربوون لە دوژمنایەتی، ئای چ خەڵاتێکی گەورەیە کاتێک کەوا چەک لە بن پشتێنەکەت نییە، کە بەبێ چەک دەچیتە ناو ئۆتۆمبیلەکەتەوە، کە بە ڕێگادا دەڕۆی خەیاڵت لای ئەوە نییە بۆسەیەکت بۆ داندرابێ، کەمینێکت بۆ داندرابێ لە کتوپڕا تەقەت لێ بکرێ. پێویستیت بەوە نییە سەیارەکەت درع بێ و فیشەک نەیبڕێ، هەر سەیارەیەکی ئاسایی لەسەر شەقامە زۆر بە ئاسایی لێ دەخوڕی. تەنها لە خوای پەروەردگار دەترسی و لە چاودێری خوا منەتت بە کەس نییە. چەند خۆشە کاتێک کە دەچیتە سەر جێگای خەوتن چەک لە ماڵتا نییە، چەک لە بن سەرتەوە دانەندراوە، بە ئیسراحەت و ئارامی لێی دەخەوی. ئای چ خەڵاتێکی گەورەیە کاتێ جار هەیە لەبیرت چووە دەرگای حەوشەکە داخەی، دەرگای مەدخەلەکە داخەی، چونکە ئەوەندە لە خۆت ئەمینی، هیچ ترسێکت لەسەر نییە. بەخوا ئەم خەڵاتەی خوای پەروەردگار خوا پەنامان دا و خوا ڕەحم بەوانەش بکا و ڕزگاریان کا، مەگەر ئەو کەسە تێیبگا کە تووشی دوژمنداری بووە. ئەو کەسە تێیبگا کە یەک چرکەی ژیانی لە خۆی ئەمین نییە، کە دوژمنەکەی بۆی دانەنیشتووە و لە شوێنەکا تەقەی لێ ناکا و ساردی ناکاتەوە و گیان لە دەست نادا. چەند خۆشە کاتێک کە بەیانی هەڵدەستی وڵاتەکەت لە ناو گەل و میللەتەکەتدا ئاشتی هەیە، ناتەبایی نییە، شەڕ نییە، شەڕی ناوخۆ نییە. سوپاس بۆ خوای گەورە وڵاتەکەی تۆ، نیشتیمانەکەت، حکومەتەکەت لەگەڵ حکومەتەکانی دەوروبەردا، لەگەڵ حکومەتی جیهانیدا لە شەڕدا نییە. جەنگی دەرەوە نەچەسپاوە بەسەرتا و وڵاتەکەت تووشی جەنگی دەرەکی نەبووە. چونکە بەڕێزان ئەگەر تووشی دوژمنایەتی بووی، دوژمنایەتی لەسەر ئاستی شەخس، وەڵاهی وەکو شەخسی خۆت، تۆ با وڵاتەکەت لەناوخۆدا هەمووی ئەمن و ئەمان بێ. با وڵاتەکەت لەگەڵ دەرەوەی وڵاتدا هیچ کێشەی نەبێ، بەڵام تۆ خۆت دوژمنایەتیت هەبوو، ئەو وڵاتە ئارامە بۆ تۆ دەبێتە جەنگەڵستانێکی سامناک، هەموو خەڵک لە ئارامیدا دەژی، بەڵام چونکە تۆ لە دوژمنایەتیدای و ناحەزت هەیە و ناکەست هەیە، ئیتر هەست بە ئارامییەک ناکەی، تامی ژیانی ئەم وڵاتە خۆش و ئارامە ناکەی. بەڵام ئەگەر خۆشت کەسێکی بێوەی، کاسب، دیندار، سەلامەت، بە حورمەت، بەڕێز، لەگەڵ هەموو کەسا تەبا و ڕەبا و خۆشەویست بووی، بەڵام خوانەخواستە لە ناو خۆی وڵاتەکەتدا شەڕ هەبوو، ئەوکاتە تۆ ئەمین نی، تۆ لە ماڵەوە دێیتە دەرێ لە بەینی شەڕی دوو حیزبدا، دوو لایەندا، دوو تەرەفی وڵاتەکەدا، لەوە ئەچێ ببی بە قوربانی، بۆیە هیچ ساتێک لە خۆت ئەمین نیی کاتێک کە ناوخۆی وڵاتەکەت شەڕی تێدایە. ئێستا دەبینین زۆر وڵات هەیە بەداخەوە کە شەڕی ناوخۆیان تێدایە خوای گەورە ڕەحم بە وڵاتی ئێمەش بکا و ئەوانیش ئاشتیان بەسەرا بارێ لەو شەڕ و جەنگە ڕزگاریان بێ ئەو وڵاتانی کە شەڕی ناوخۆیان تێدایە هەموو مرۆڤەکان کاتێک کە بێ تاوانن خەڵکی سڤیلن خەڵکی مەدەنین فەرمانبەرن دوکاندارن کاسبن ئەهلی بازاڕن یەک چرکە لە خۆیان ئەمین نین دێیتە دەرەوە لە شوێنەکە ئەو دوو لایەنە ئەو دوو حیزبە ئەو دوو تەڕەفە دەبێتە شەڕیان تۆش تێدا دەچی بە ناحەق و ناڕەوا و هیچ کەس نازانێت بۆچی خوێنت ڕژا هەروەها ئەگەر وڵاتەکەت خوای پەروەردگار پەناماندا شەڕی تێکەوت. تۆ بۆ خۆت کەسێکی ساغ و سەلامەتی لە هەموو ژیانتدا دوژمنی کەس نەبووی کەس دوژمنت نییە. هەروەها لە ناو خۆدا خەڵک تەبان، حیزبەکان تەبان، وڵات یەک حکومەت و یەک دەستە و ساغ و سەلامەتن لە ناو خۆیدا. بەڵام لە دەرەوە دوژمنایەتیت بۆ دروست بوو. وڵاتەکەت چووە جەنگەوە. ڕۆژانە چرکە بە چرکە چاوەڕێی ئەوەت دەکرد ئاگر لە ئاسمانەوە بەسەرتا ببارێ. دەنگی فڕۆکە ببیستی، لاپاڵم و تۆپ و تەیارە بەسەرتا بێ، درۆن بەسەرتا بێ، لە کار و کەسابەتا یەک چرکە لە خۆت ئەمین نەبی، لە منداڵەکانت ئەمین نەبی کە دەچنە قوتابخانە تۆپێک بەر قوتابخانەکەیان ناکەوێ. لەوە ئەمین نی تا دەچیتە سەر کارەکەت کە دێیتەوە ماڵەکەت بەسەر ماڵ و منداڵەکەتا نەڕووخابێ و ساروخێکی بەر نەکەوتبێ. ژیان کە ئاوای لێ هات لەسەر چرکەیە یەعنی تۆ بۆ هیچ چرکەیەک لە ژیانت ئەمین نی بۆ هیچ چرکەیەک خۆت بە خاوەنی هیچ نازانی چونکە لەوە دەچێ ڕۆژە توشی ئاوارەیی ببی وڵاتەکەت بەجێ بێڵی دەربەدەر بی بکوژرێی کەم ئەندام بی ئەو ماڵەی هەتە شتێکی بەرکەوێ ئاگرێکی بەرکەوێ ساروخێکی بەرکەوێ تۆپێکی بەرکەوێ خاوەنی هیچ نەمێنی بۆیە خەڵاتی یەکەم ئەوەیە کە لە گەڵ خۆتا وەکو شەخس دوژمنایەتیت نەبێ، ناوخۆی وڵاتەکەت تەبا و ئارام بێ، شەڕی دەرەکی لە سەر نەبێ. دووەمیان معافا فی جسده، هەر ڕۆژێک لە خەو هەڵسای ئازارت نەبوو. لە سەر سفرە حەبی درێژخایەنت نەبوو کە هەموو ژەمێک لەگەڵ خواردنەکەیا لەگەڵتا بێ. شەو ڕاکشای بە ئیسراحەت خەوت لێکەوت، جەستەیەکی خۆش، تەپاوتلت نەبوو لە تاوی ئازار. دەروونت ئارام بوو چونکە لە ڕۆژەکەیا خراپەت بۆ کەس نەبووبوو، ماڵی حەرامت نەخواربوو، غەل و غەش و فێڵت لە کەس نەکردبوو، هەر ئاوا دەکەی سەر دەکەیتە سەر سەرینەکە و بە ئیسراحەت خەوت لێ دەکەوێ. دڵت خۆش بوو. چونکە هەیە بەڕێزان جەستەی عەیبی نییە، دەروونی تێکچووە. ئەم دەروونە نەخۆشە کاریگەری لەسەر هەموو جەستەی داناوە. ئەوەندە دڵ ناڕەحەتە تووشی ئەنواع و جۆرەها نەخۆشی جەستەییش بووە. بەخوا هەیە لەم دنیایەدا ئازادە، لە سجنا نییە، کەچی لەگەڵ لەناو خۆیدا لە قەفەزەی سنگیا لە سجنایە، وا ئەزانێ ئەم دنیایە ڕووناکی تێدا نەماوە، ئەم تیشکی خۆرە نابینێ، ئەم گڵۆپانەی کارەبا نابینێ، هاوڕێکانی نابینێ، خۆی بە تەنها دەبینێ، بەردەوام لە دڵەڕاوکێ و دڵناڕەحەتیدایە. ئەگەر خوای گەورە ئەو دەرگای ڕەحمەتەی لە تۆ کردەوە، بەیانی هەستای جەستە و دەروونت ساغ و سەلامەت و ئارام بوو. سێیەم عنده قوت یومه، بژێوی ئەو ڕۆژەت هەبوو، نان و پێخۆرت هەبوو، پۆشاکت هەبوو، ئەو ڕۆژە ئیشت هەبوو، بێکار نەبووی، لە شار و وڵاتەکەی خۆتدا کارت دەکرد، لەبەر بێکاری نەچوویە شارێکی تر، ئاوارەی وڵاتان نەبووبووی، سووکایەتیت پێ بکرێ، بێ حورمەتیت پێ بکرێ، هەموو شتێک قبووڵ کەی، ئاشنانی بە دینیان، ئاشنانی بە کولتووریان، بە ڕەوشتیان، بە ئەخلاقیان، ماڵ و منداڵت لێی بێ ئاگای لەبەر پاروویەک نان. نا الحمدللە لە شوێنی ژیانی خۆت و ماڵ و منداڵتدا پێبژێوی ژیانەکەشت مسۆگەر بوو، کارت هەبوو. دڵنیا بووی مووچەکەت نافەوتێ. ئەمڕۆ کارت کردووە سەری مانگ ڕێک لە کاتی خۆیدا مووچەکەت وەردەگری. لە کۆمپانیایەکی لە شەریکەیەک دای خاوەنکار فێڵت لێ ناکا و دڵنیایی تەواوت هەیە بە ویستی خوای گەورە لە کاتی خۆیدا مووچەکەت و حەقەکەت وەردەگری. ئەو کاتە وابزانە هەموو دنیا هی تۆیە. وابزانە ئەم سەر زەویە هەمووی هی تۆیە چونکە بەخوا لەسەر زەویدا هەر ئەم سێ شتەمان لە دوای دین و ئیمان پێ دەبڕێ. چەند وانەیەک لەم فەرموودەی پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم یادی خۆم و ئێوەی بەڕێز دەخەمەوە. یەکەمیان، قەناعەتت هەبێ و دڵخۆش بە. هەیە هەر سێکیانی هەیە. دوژمندار نییە، جەستەی ساغە، کاری هەیە، پێبژێوی ژیانی مسۆگەرە، سبحان اللە هەمیشە دڵتەنگە، هەر وا ئەزانێ هیچی نییە، هەر خەمی ئەوەیەتی لە برسانا بمرێ، هەر خەمبارە. زانای پایەبەرز دکتۆر محمد ڕاتب نابلوسی دەفەرموێ، کابرایەکی ناسیاوم هەبوو، دەوڵەمەندێکی زۆر گەورە بوو، کاتێک کەوا دەچوومە لای جارجار لە نووسینگەکەی لە مەحەلەکەی سەرم لێدەدا، بەردەوام دەم بە گلەیی بوو. ئەیگوت جەنابی دکتۆر، جەنابی مامۆستا محمد وەڵڵاهی هیچ حاڵ نییە، کەسابەت کزە، قازانجمان کەم دەست دەکەوێ، ئەو هەموو بازاڕ و دوکانە واریداتێکی ئەوتۆی نییە، نەگڵی زەرەری کردووە. نا ڕازی نەبوو بەوەی کە دەستی دەکەوێ. دایمە دەم بە گلەیی بوو، دەم بە هاوار بوو، ناڕازی بوو لەو بەشەی کە خوای گەورە پێی بەخشیوە. لە کوتوپڕا سبحان اللە تووشی دەردێکی سەخت بوو، لە جێگادا خستی. بە حوکمی هاوڕێیاتی چووم سەرێکم لێدا. کاتێک کە چووم لە لایەوە دانیشتم، سەری هەڵبڕی و وتی جەنابی دکتۆر محەمەد، خۆزگە لە خۆزگەی خوا، لەم سەر زەوییە هیچت نەبێ بەس لەشت ساغ بێ. دڵم نەشکاند بیری بخەمەوە هەر دوێنێ و پێرێ بوو کە دەتگوت ئەوە کەی ژیانە لەم وڵاتەدا، نە کار هەیە نە کەسابەت هەیە لە کاتێکا تۆ چەندەها ڕیزە دوکان و بازاڕ و کۆمپانیات هەبوو. ئێستا تێگەیشتووی کە لەشساغی هەموو سەروەت و سامانی دنیایە، کەچی چەند ساڵە بەردەوام دڵناڕەحەت بووی لە هەژارەکان دڵت ناڕەحەتتر بوو. دووەمیان با لە خوا بپاڕێینەوانێ ئەم سیانەمان پێ ببەخشێ و بۆشمان بپارێزێ وەڵاهی بەغەیری اللە ناکرێ بەڕێزم جەنابت بیر بکەوە ئەگەر دەوڵەمەندێک بڵێ وەرە هەرچی سەروت و سامانمە دەیخەمە بەردەستت ئەوە ژمارەی حیسابیەکەمە حەج ڕۆژێ چەند مەبلەغی زۆرت دەوێ بە هەزاران دۆلارت دەوێ بڕۆ ڕایکێشە لە بانقەکەی مندا لە حیسابەکەی مندا بەڵام ئایا ئەو کەسەی کە ئەم هەموو پارەت بداتێ دەتوانێ دڵخۆشت کا؟ نە بەخوا. بەخوا دڵخۆشی جیاوازە لەگەڵ خۆشگوزەرانی. هەیە زۆر خۆشگوزەرانە وەڵاهی ماڵەکەی دروست نییە ئینا حەسوودی پێ دەبرێ. وەڵاهی کەلوپەلی ناوماڵی لە هەموو کەلوپەلێک گرانترە لە دەرەوەی وڵات بۆی هاتووە. ئوتومبیلی گرانبەهای لە ژێردایە، ماڵ و منداڵی باشی هەیە سبحان اللە کەچی دڵی تەنگە. دڵی خۆش نییە. چەند جار لەسەر سفرەی ڕازاوە من و تۆ دانیشتووین چونکە دڵمان تەنگ بووە هیچ خۆشی و لەززەت و چێژێکمان نەبینیوە جاریش هەیە نان و تەماتەیەکت خواردووە نان و دۆیەک و ماستاوێکت خواردووە وەڵاهی ئەوەنە دڵت پێی خۆش بووە لە خواردنە هەرە گرانبەهاکانی جیهان بەلاتەوە بە نرختر بووە بۆیە خەڵک ئەگە بتوانێت بەیارمەتی مادیت بدا بەڵام خۆ ناتوانێ دڵخۆشت کا هەر بەخوا دەکرێ پاشان کاربەدەستێک بڵێ وەرە پشتیوانت دەبم لە سایە و سێبەری مندا بە. کەس ناتوانێ پێ لە سێبەرەکەشت نێ. کەس ناتوانێ مۆڕەیەکت لێ بکا. کەس ناتوانێ ئازارت دا. کەس ناتوانێ دەستدرێژیت بکاتە سەر. ئەڵێی من پشت و پەنایەکم هەیە. فڵان مەسئولە لە پشتمە. بەڵام باشە ئەو بەرپرسە، ئەو کاربەدەستە حیزبی و حکومییە باڵایە وا لە خەڵک پاراستی، ئەی دەتوانێ لە جەڵتەی مێشک بتپارێزێ؟ نە بەخوا. ئەتوانێ لە جەڵدەی دڵ بتپارێزێ؟ نە بەخوا. ئەتوانێ لەوەی بتپارێزێ کە ڤایرۆسێک بێتە جەستەتەوە و جەستەت لەناو بەرێ، هەناسەت نەهێڵێ وەکو ڤایرۆسی کۆڕۆنا و هاوشێوەکانی؟ نە بەخوا ناتوانێ، خۆ ئەوەی پێ ناکرێ. ئەتوانێ بتپارێزێ لەوەی کە خانەیەکی جەستەت نەشکێ و تێک نەشکێ و سیستمەکەی تێک نەچێ و تووشی سەرەتان و شێرپەنجە نەبێ؟ نە بەخوا ناتوانێ، خوی خۆشی پێ ناپارێزرێ چ جای تۆ. کەواتە بەڕێزان هەمووی بگێڕەوە بۆ اللە. هەمووی بگێڕەوە بۆ اللە خۆ ئێمە گرانی نەوەتەکانمان لەبیرە گرانی نەوەتەکان ئەم گەنجانە ڕەنبێ بەبیریان نەیە بەڵام ئێمە تەمەنێکمان کە هەیە و خۆشمان تێیدا ژیاوین لە ساڵی نەوەتەکاندا کە گەمارۆی ئابووری لەسەر کوردستان بوو عێراقیش ئەمە گەمارۆیەشکەی خستووە سەر کوردستان دڵمان بەوە خۆش بوو باران یەکجار زۆر بوو گەنم زۆر جوان ڕوا بڕواتان هەبێ من خۆم چوومە ناو گەنمەوە بە باڵای مرۆڤ بە گەنم دەهات گوڵەکانی ئاوا پڕ پڕ بوو لە گەنم بەڵام سبحان اللە یەک حەشەرەی بچووک کە پێیان دەگوت سن سنوکی سەڵە ئەو سنە بۆی هات ناو ئەوەی گەنمەی دەمژی بە هەموو شێوەیەک خەڵک خەریکی دەرمان ڕشاندن بوو بە نەتەوە یەکگرتووەکان یارمەتیان دەدا، مونەزەماتی ئەجنەبی، وەزارەتی کشتوکاڵی ناوخۆ، هیچ کەس نەیتوانی ڕێگری لەو سن و کوللەیە بکا. ئێوارە دەدڕشاند، لە ناو پێڵاوەکانماندا یانی ئەو سنە دەکەوت، ئەوا خرمەی دەهات لە بێر پێتا. وەڵایی بەیانی کە دەچوویتەوە دوو ئەوەندەی کەی پێوە بوو. ئەو گەنمەی دەمژی وەکوو سرنجێک لێی دەدا ناوەکەی دەردێنا. ئەو گەنمە جوانە نەدەدوورایەوە، بەڕەڵات دەکرد. ئی وابوو دەیدوورییەوە، لە دوو تەنەکە گەنما بتبردایە بۆ ئاش، مشتێ ئاردت دەست نەدەکەوت، چونکە ناوەکەی دەرێنابوو. چاو لێ بەس بە خوا دەکرێ. خۆ بارانیش باری، خۆ زەویش بەپیت بوو، گەنمیش ڕوا، گوڵی کرد، پڕ بوو. ئەگەر خوا ڕەحمت پێ نەکا، بە یەک حەشەرەی بچووک بێ نان دەبی. خەڵک تووشی ئەو گرانییە گەورە بوو. بۆیە هەر دەبێت لە خوا بپاڕێینەوە بڵێ خوایە ئەمانەم پێ ببەخشە یاڕەبی خوایە بۆشم بپارێزە بەغەیری تۆ ناکرێ یا اللە رب اجعل هذا بلدا آمنا وارزق اهله من الثمرات ئەمە دوعاکەی ئیبڕاهیم پێغەمبەرە علیه الصلاة والسلام حەزرەتی ئیبڕاهیم فەرمووی یاڕەبی خوایە ئەم مەککەیە ئەم دەشتە چۆڵ و هۆڵ و بێ ئاوا و بێ ئاوەدانیە یا اللە بە گەورەیی خۆت بە تۆ دەگۆڕدرێ بیگۆڕی بە شارێکی ئەمین، وە هەروەها ڕزق و ڕۆزیش بەسەر دانیشتوانەکەیدا بڕێژی لە هەموو جیهانەوە ڕزق و ڕۆزی بەسەرا بڕژێ، چاو لێ خوای گەورە وەڵامی دوعاکەی دایەوە، ئەو مەککەیە ئاوەدانترین شوێنی سەر زەویە 24 سەعات دەوری ئەو کەعبەیە ئەو شوێنە موبارەکە قەرەباڵغە هیچ کات چۆڵ نیە، وە ڕزق و ڕۆزی فراوانی هەموو دنیا ڕووی تێدەکا. بۆیە دەبێ بەس داوامان لە خوا بێ و یەقینمان هەبێ بەبێ ئیزنی اللە و بەبێ ویستی خوای گەورە هیچمان پێ ناکرێ. سێیەم کە خوا ئەم سیانەی پێدای بیانپارێزە. کاکە دوژمنایەتیت لەگەڵ کەسدا نییە دەی خۆت لە فیتنە بپارێزە. تۆزێ خۆڕاگر بە، تۆزێ بارقووڵ بە، کاکە تۆزێ لێبوردە بە، تۆزێ بە تەحەمول بە. کورە تۆ خۆت کەڕکە لە هەندێ قسە. هەر وابزانە گوێت قسە نابیستێ. لەسەر مەبە لەسەر هەموو قسەیەک ورد مەبەوانێ و لەسەری هەڵمەچۆ بەدواداچوونی بۆ مەکە خوای گەورە لە ئاشتی و ئارامیدا ژیانی پێ ڕەوا بینیوی توخوا بە ناحەق لەسەر قسەیەک خۆت تووشی دوژمنایەتی مەکە بارقوڵ بە خۆ بپارێزە تەندروستیت باشە سوپاس بۆ خوای پەروەردگار بیپارێزە بە ڕێنماییە تەندروستیەکان بە ڕێنمایی و ئامۆژگاری دکتۆرە بەڕێزەکان ئیشێکت هەیە کارت هەیە پێبژێویت مسۆگەرە وەڵای ئیشێکت هەیە لە خوا بە زیاد بێ داهاتت زیاترە لە خەرجیت مانگانە پاشەکەوتی چی لێ دەکەی قەرزار نابیەوە لەسەری دە کاکە لە دەستی مەدە ئیشەکەت بە چی لە دەستی مەدە بە دڵسۆزی بیکە ئەوەندە بە دڵسۆزی بیکە ئەگە بشتەوێ لەوێ بڕۆی بۆ کارێکی تر خاوەنکار بە دووتا بگری خاوەنکار بە دووتا بێ تەکلیفت لێ بکا کە بگەڕێیتەوە نەک لێت بێزار بێ و خواخوای بێ دەرت کا. ئیشەکەت زوو زوو مەگۆڕە، الحمللە داهاتت باشە، شتێک پاشەکەوتیشت هەیە، کارەکەت مسۆگەر و بەردەوامە، ئەوەندە تەماح باز مەبە ببیستی بەس خەبەرێکت بیستوە لە فڵان شوێن لە فڵان شار لە فڵان کۆمپانیا لە فڵان دایرە موچەیەک هەیە ئەوەندەو نیوی ئەم موچەی ئێرە دەبێ یەکسەر کارەکەی خۆت واز لێبێنی و بڕۆی بەدووی ئەوە کە هیچ زەمانێکی نیە لەوەچێت دوو مانگ بێ بەڵام دواتر هەتا هەتایە بێکار دەبی کارەکەت مەگۆڕە لە دەستی مەدە دەستی پێوە بگرە شکرانەی خوای لەسەر بکە بەڵام عەیبی مرۆڤ ئەمەیە یەکەم تا لە دەستیان نەدەین قەدریان نازانین ئەمن و ئەمانمان هەیە خۆمان توشی شەڕ دەکەین کابرا سەیرەکەی ئەمن و ئەمانێکی باشی هەیە بێ وەیە سەلامەتە دوژمنایەتی نیە لەسەر شتێکی بچوک دەیکا بە شەڕ و هەرا و فەرتەنەیەک ئەمن و ئەمان لە خۆی تێک دەدا ئەمجا سەت دەست ماچ دەکا هەر وەکو خۆی لێ بێتەوە ئێ خۆ تۆ بەو شەڕە هیچت بەدەست نەهێنا هیچ دەستکەوتێکت نەبوو ئەم هەموو دەست ماچ کردن و پارە دانانەی ساڵانە کۆت کردۆتەوە لە سوڵحێکا داینێی هەر وەکو خۆت لێ بێتەوە دە کاکە لە ئەوەڵەوە خۆت پاراستایە عەیبەکەمان ئەوەیە تا لە دەستیان نەدەین قەدریان نازانین ئوتومبیلێکت پێیە حەمد و سەنا بۆ خوای پەروەردگار حەیا و حورمەتی خۆت و ماڵ و منداڵتی هەڵگرتۆتەوە لەسەر جادە ناوەستی دەست لە تەکسی ڕاناگری سواری پاس نابی ئیش و کاری خۆتی بە ڕێک و پێکی پێ دەکەی توخوا حەیب نیە ئوتومبیلێک بچی لە 200 لێخوڕی ئەڵێ ئەم جادەیە سەت بڕۆ تۆ دەچی لە 180 ڕۆیشتووی کارەساتێکت لێ ڕوو دەدا یان خۆت تێدا دەچی تەندروستی تێک دەچێ لەسە عەرەبانە دەبی هەتا هەتایە ماڵەکەت دەڕوا یان ژیانی خەڵکانێکی تریش دەکەوێ دەکەوێتە مەترسیەوە بەهۆی تۆوە ئەمجا دەبێ خەریکی سوڵح و سەڵح سوڵحکاری و هەتا مردن چاوبەرەژێری خەڵک بی ئەم خەڵاتەی خوای گەورە بەدەستی خۆت لە خۆتت تێکدا لەسەر شتی بچوک ئاژاوەیەک لە وڵاتا پەیدا دەکەن ئێمە لەم هەرێمی کوردستانەدا خوا پەنامان داو نەیبینینەوە چەند ساڵ شەڕی ناوخۆ بوو ئەو هەموو گەنجە جوانە کوردە هەردوولا بە حیساب پێشمەرگە ی هەموو حیزبەکان هەمووی ناوی پێشمەرگە بوو هەر جلی کوردی لەبەرا بوو هەر بە جامانەی کوردیەوە هەر بە زمانی کوردی قسەی دەکرد لەسەر شتی زۆر بچووک شەڕێکی گەورەی چەند ساڵە بە هەزاران ڕۆڵەی کوردی موسوڵمان دڵپاک کوڕە فەقیر و هەژار بوو بە قوربانی تێیدا دواییش کەس خۆی لێ ناکا بە خاوەن هەمووی نەفرەتی لێ دەکا هەمووی دەڵێ بە نەفرەت بێ شەڕی ناوخۆ حچی دەڵێ من نەبووم دە باشە هەتا توش نەبووین با بارقۆڵ بین ئەو تەنەزولەی لە دواییدا بۆ یەکتری دەکەن ئەوانی کە لە حیزبەکاندان لە دەسەڵاتان کاکە ئێستا بۆ یەکتری بکەن تا ئاژاوەکە دروست نەبووە دووەمیان تا تەندروستیمان لە دەست نەدەین یەک شوکری خوا ناکەین کە ئەو هەموو ساڵە لەشی ساغ کردووین بەخوا حەیفە هەر لە نەخۆشیدا دوعا بکەی وەڵاهی حەیفە لە کاتی لەش ساغی و ئەو پەڕی لەش ساغیدا دوعا نەکەی خوا بۆت پارێزێ الحمدللەی لەسەر نەکەی بە هی خوای نەزانی سوپاسی خوای لەسەر نەکەی دکتۆر حەسەن شەمسی پاشا لە کتێبی قلوب تهوی العطاء دا دەڵێ کابرایەکی پیر تەمەنی 80 ساڵ بوو میزی گیرابوو. دیارە دکتۆر حەسان شەمسی پاشا بۆ خۆی هەم پسپۆڕی نەشتەرگەرییە، هەم بانگخواز و نووسەرێکی گەورەی ئیسلامیشە. ئەڵێ ئەو پیرەمێردایان هێنا بۆ خەستەخانە، بۆ نەخۆشخانە، دیارە ئەهلی بووە بە پارەیەکی زۆر، پسپۆڕی میز و میزەڕۆ ئەوانە کلیە و گورچیلە سۆندایان بۆ دانا و میزڵدانیان خاڵی کرد. کابرا ئیسراحەتی کرد. چ ئازارێکی سەختە خوا پەنامان دا میزت بگیرێ بەس ئەوەت بگیرێ ئیتر تەواو ژیانت لێ تاڵ بووە. ئەڵێ کابرا کە میزڵدانیان بۆ خاڵی کرد و لەو ئازارە قورسە بەو تەمەنە زۆرەوە ڕزگاری بوو، ئیتر دەستی کرد بە گریان. دکتۆر زۆر سوپاسی دکتۆرەکانی کرد، هەرچی کوڕی بوو، کوڕەزای بوو، کچەزای بوو، ئەو هەموو نەوەیە ماشاءاللە ساڵح لە دەوری بوون، هەموو زۆر دەستخۆشیان لە دکتۆرەکان کرد. کابرای پیرەمێرد دەستی کرد بە گریان. وتیان بۆ وا بە کوڵ دەگری؟ ئازارت ماوە؟ وتی ناوەڵا دەستتان خۆش بێ و خوا پاداشتتان داتەوە، خوا ڕزگاری کرم و ئێوە بوونە سەبەب، الحمدللە میزڵدانم خاڵی بوو و ئەمجارەش لەو ئازارە بە قووەتە ڕزگارم بوو. بەڵام بۆیە دڵم پڕ بووە، 80 ساڵە ئەم نیعمەتەی خوام لەگەڵدایە، وەڵڵایی هەر نەمزانیوە ئەمە خەڵاتی خوایە، چونکە قەت میزم نەگیراوە. ئێستا هەست پێ دەکەم 80 دانە ساڵە خوا چ خەڵاتێکی گەورەی بە من بەخشیوە. دووەمیشیان بۆیە دەگریم ئەوەتا ئێوە بە پارەی خۆم لە خەستەخانەی ئەهلیدا کارێکتان کردووە، زانستێکتان بەکار هێناوە منتان لەو ئازارە ڕزگار کردووە، ئەو هەموو سوپاسەتان دەکەم. کوڕەکانم، کچەکانم، کوڕەزا و کچەزاکانم بە هەموومان دەم بە سوپاسین و دەستخۆشیتان لێ دەکەین. حەیف نەمگوت الحمدللە یان وتبێتیشم بەخوا زۆر زۆر کەم بوو ئای چەند کەم الحمدللەم کرد لە پاداشتی ئەو هەموو خەڵاتی کە اللە سبحانە وتعالی پێی بەخشیوم 80 ساڵە میز بەبێ ئازار دەکەم و هەر هەستم پێ نەکردووە وەڵاهی بیرم نایە کوتبێتم الحمدللە چونکە هەروام دەزانی خەڵاتی خوا پارەیە و سەیارەیە و خانووە و عەرزەیە و دینارە و دۆلارە و زێڕە و من بەس ئەوانەم دەبینی خۆ ئێستا گەر هەموو دنیا هی من هەبوایە چەند دەقەیەکی تر میزەکەم بۆ نەکرایە ئیتر ژیانم کۆتایی پێ هاتبوو. ئەم عەقڵە جوانەمان هەیە هەتا توشی نەخۆشی نەفسی نەبی بەخوا قەدری نازانی. جار جارێ کاکە گیان سەرێک لە شێتخانەکاندا ئەوەی پێ بەخشراوەکان لە کەوانەیە کە لەگەڵ ڕێزمدا پێیان ڵان شێتەکان دەستی ڕێز و سۆز بەسەریاندا بێنە پێداویستیەکی ژیانیان بۆ دابین کە خەمێکیان لێ بخۆ گاڵتەیان پێ مەکە دەرسی ژیانیان لێ وەرگرە یادی خەڵاتێکی خوا بکەوە بەسەر خۆتەوە کە عەقڵە ئەو پیاوە ئەو بەخشراوە ئەو شێتە کەللەی لە تۆ زلترە سەری لە تۆ زلترە بازووی لە تۆ بەهێزترە جەستەی لە تۆ ساخترە بەس یەک شتی لەدەست داوە نیەتی ئەویش عەقڵە ئەو عەقڵەی لەدەست دا بزانە چی لێ هاتووە ئەبێتە گاڵتەجاڕی منداڵان ئەهلی بە ویژدانی وەکو جەنابتان نەبێ خەڵک دەرگای لێ ناکاتەوە ئامادە نیە نانی لەگەڵا بخوا بۆیە وا مەزانە ئەمە هەر فەقیر و هەژاریش توشی دەبێ وەڵایی لە کتێبەکاندا تۆمار کراوە و بە ژیانی واقعیش بینیومانە هەیە بازرگانی زۆر گەورە و سەرمایەدار بۆ توشی نەخۆشی نەفسی و عەقڵی بوە و لەسەر جادەکان دەسوڕێتەوە هەیە خاوەنی بڕوانامەی باڵا بوە هەیە پێگەی سیاسی بە قوەتی هەبوە پێگەی حیزبی بە قوەتی هەبوە ئێستا شێتە و لە ژورەوە بەستویانەتەوە بۆی کە ئابڕویان نەچێ و خەڵک نەیبینێ سێیەم لە کاتی کار و کەسابەت و بژێوی و پارەی باشدا ئەزیزەکەم سوپاسی خوا بکە ناشکور مەبە، دەست بڵاو مەبە، هەموو ڕۆژێ بەهاری کار و کەسابەت و پارە بارین نابێ، بەداخەوە ئێمە ئەو کاتەی کە خوای گەورە زۆرمان پێ دەبەخشێ کار و کەسابەتمان باشە پاشەکەوت ناکەین، ئیسراف دەکەین، زیادەڕەوی دەکەین لە شتی بێ مانای بێ سووددا، ئەمجا کە ئیشەکە نەما، کە کاتێک کە مووچەکە نەما، ئەمجا خۆ دەکوشین، ئەمجارەکانە لە پێداویستیەکانی ژیانی خۆمان و منداڵ دژدەگرینەوە و سوودێکیشمان پێ ناگەیەنێ. بۆیە عەیبەکەی ئێمە ئەوەیە لە کاتی ئیش زۆریدا، لە کاتی بوونی پارەدا بەداخەوە قەدری نازانین. کۆتای وتارەکەم زنجیرەباسی یاد ئەڵقەی ئەمڕۆمان بەو ئامۆژگاریە دێنم پیاوێکی دنیادیدە زانا و دانا و حەکیم و کاربەجێ بە کوڕەکەی وت کوڕی شیرینم وەڵاهی شیرینیم زۆر چێشتووە لە دنیادا لە هەنگوینەوە هەتا شیرینی دەستکرد بەڵام لە بێوەی و سەلامەتی شیرینترم نەچێشتووە تاڵیشم چێشتووە تەمەنم زۆرە کوڕەکەم تاڵیم زۆر چێشت هیچ تاڵێک بە ئەندازەی موحتاجی دەستی خەڵک تاڵ نییە وەڵاهی ئاسنی قورسم بار کردووە حەماڵیم کردووە فەردەی قورسم بە شانما داوە هیچ قورساییەک بە قەدەر قەرزاری بۆ پیاوی بە حورمەت و بە ڕێز و بە شەهامەت کە لە قەدر و حورمەتی خۆی دەترسێ وەڵاهی بە قەدەر قەرزاری ئاسنی قورسم لەسەر شان نەبووە ئاژەڵی دڕندەم لە کێوان و لە شاخەکان و لە دۆڵەکاندا بە شەوی تاریک مامەوە بینیوە، مەترسی لەسەر ژیانم بووە، شوانیم کردووە و ئاژەڵدار بووم. بەڵام هیچ دڕندەیەک سامناکتر نەبووە لە هاوڕێی خراپ، چونکە ئەو بەس جەستەت دەخوا، ئەم کەرامەتت دەشکێنێ، حورمەتت لەناو خەڵکا نایەڵێ، ئابڕووت دەبا، لە کۆڵت نابێتەوە. دەوڵەمەندیم زۆر بینیوە و زۆریش دەوڵەمەند بووم، هیچ دەوڵەمەندییەک ناگاتە قەناعەتی ناو دڵ. دوژمنایەتیم بینیوە و جارجار تووشی دوژمنایەتیش بووم، هیچ دوژمنایەتیەکیش ناگاتە نەفسی ناو ناخی خۆت بە تایبەتی کە فەرمانت پێ دەکا بە خۆ بە گەورە زانین وات لێ دەکا کە تۆ خۆت بە ڕەفیقی خەڵک نەزانی هەموو مێروولە بن و تۆ فیل بی لە چاویاندا تۆ لە ئاسمانی و خەڵک لە ژێر زەویدا بێ ئەو نەفسە پیسە لە هەموو دوژمنداریەتێک خراپترە و لە ناوت دەبا داواکارم لە خوای پەروەردگار یاڕەبی خوایە ئەم سێ خەڵاتەی خۆتمان هەمیشە پێ ببەخشی و بۆشمان پارێزی یاڕەبی خوایە تا دەژین بە سەربەرزی بژین بە لەشساغی بژین بە بێوەی و سەلامەتی بژین یاڕەبی خوا ڕەحم بە نەخۆشەکانمان بکەی بەو کەسانە بکەی کەوا وەزعی نەفسیان تێکچووە ئەوانەی کە جەستەیان تێکچووە یاڕەبی خوا دەرگای ڕەحمەت لە هەموو لایەکمان بکەیتەوە آمین آمین والحمد للە رب العالمین.